بسم الله الرحمن الرحیم ئاشتی پەروەردگارتان لێبێت و السلام علیکم و رحمة الله و برکاته خۆم زۆر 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 بە خۆشحاڵ ئەزانم کە لە بەڕێز لە خزمەت بەڕێزتانە چەند ساتێک بەسەر بەرین دەستپێکەوە ئەڵێم حەزەکەم پرسیارێکتان لێکەم ئایا کەسێک پلانێکی تایبەتی دیاریکردووە و ئامانجێکی دیاریکراویشی بۆ خۆی داناوە لە ڕێگەی پلانەکەوە ئامانجەکەی بەدەست هێنا، ئەوە کەسێکی سەرکەوتووە یان سەرکەوتوو نییە؟ پرسیارەکەم وەڵام بەنەوە حەز دەکەم ئامانجێکی دیاریکراوی هەیە، پلانیشی جوان بۆ داڕشتووە، ئەو کەسە کاتێ لە ڕێگەی پلانە جوانەکەیەوە پلان ڕێکەکەیەوە ئامانجەکەی بەدەست هێنێ کەسێکی سەرکەوتووە یان سەرکەوتوو نییە؟ سەرکەوتووە مەرج نییە پلان دانێ بۆ ئەوەی دزی بکا پلانەکەی بە جوانترین شێوە بەکارێنێ و هەنگاوەکان ئەنێ بۆ ئەوەی بگاتە ماڵی تۆ ماڵی تۆ دزێت ئەوە کەسێکی براوەیە کەسێکی ناجحە بەڵام کەسێکی موفلیح نیە، نەجاحی بەدەست هێناوە بەڵام فەلاحی بەدەست نەهێناوە، کەسێکە لە ناخی خۆیا سەرکەوتوو نیە، کەسێکە لە ناخی خۆیا سەرکەوتوو نیە. بۆ سەیرەکەن بە پێچەوانەشەوە کەسێک ئامانجێکی دیاریکراوی هەیە پلانیشی بۆ داناوە بەڵام ئەنجامەکەی بەدەست نەهێناوە ئەوە پێ وترێ سەرنەکەوتووە؟ ئەویش نەخێر. بۆیە هەر هەموومان هەر هەموومان تێکڕا کاتی سەیری درامایەک ئەکەین، سەیری فلیمێک ئەکەین، سەیرەکەین بەتەڵەکە کە کەسێکی مەردە، کەسێکی مرۆڤ دۆستە، لە سێدارە ئەدری، لە سێدارە ئەدرێ بە سەرکەوتووی ئەزانین یان بۆ دۆڕاو؟ بە سەرکەوتوو دۆڕاوە؟ نەخێر نەدۆڕاوە. بردوێتەوە؟ نەیبردوێتەوە. ئامانجەکەی بەدەست نەیەنا. کەسی ستەمکار بردیەوە بەڵام سەر نەکەوتووە بەسەریا. ئەو لە ژێردەستی ئەمایە، ژێردەستەکە سەرکەوتووە بەسەر ئەودا. بۆیە جیاوازی نێوان ئەو دوو کەسە بکەین دوو قوتابی یەکیشان تەواو تەواو هەوڵی یاوە بۆ ئەوەی نمرەیەکی باش بێنێ بەڵام نمرەی باش بەدەست نەهێنا کەسێکی دیکەش قوتابیەکی دیکەش خوێندکارێکی دیکەش لە ڕێگەی قۆپیەوە بوو بە یەکەمی زانکۆ ئەمەیان بردوێتەوە بەڵام ئایا سەرکەوتوو بوو؟ نەخێر ئەوی دیکەیان کە نمرەی باشی نەهێناوە ئەوە سەرکەوتووە ئیحتیمالە شکستیشی خواردبێ شکستیشی خواردبێ بۆیە خوای گەورە ئایەتێک هەیە زۆر سەیرە بەڕاستی باس لەوە ئەکا کە لە ناخی هەر یەکێک لە ئێمە دوو شەخسیەت هەیە شەخسێکی دەرەکی و شەخسەتێکی ناوەکی هەمیشە کارەکانی دەرەوەت کێ حکۆمەکا بەسەریا؟ ناخت ناخت جەنابە قۆپێ کردووە نمرەیەکی باشە بەدەست هێنا تێزی دکتۆرات وەرگرت بوویتە پرۆفیسۆر زانکۆت خەڵەتان، وەزیری خوێندی باڵات خەڵەتان، خەڵک و خزم و خوێش و دۆست و دوژمنت خەڵەتان کە تۆ پلەی پرۆفیسۆرە بەدەست هێناوە، بەڵام هەمیشە کاتێ ئەگەڕێیتەوە سەر جێگای خۆت ئەتەوێ پشووێ بەی نەفست پێت ئەڵێ ئەی ساختەچی. تۆ درۆ ئەکەی دڵت بەو بڕوانامە خۆش نەبێ هی خۆت نییە هی خۆت نییە بەڵام ئەو کەسەی کە بە کۆششی خۆی هەوڵی داوە تێزی دکتۆراکەیشی زۆر زۆر باش بووە بەڵام لیژنەیەکی ستەمکار زوڵمیان لێ کردووە و تێزی دکتۆرەکەیان ڕەفز کردووە هەر سەرکەوتووە. هەر سەرکەوتووە. کەسێک کە بە دەور بە بە دووی نەجاحا بگەڕێ، جیاوازی لەگەڵ کەسێکا بە دووی سەرکەوتنا بگەڕێ، فەلاح، جیاوازیان چییە؟ ئەوەی بەدووی نەجاحا ئەگەڕێ هەمیشە چاوی بڕیوەتە ئامانجەکە، ئەنجامەکە. بیر لە کۆشەکە ناکاتەوە. هەمیشە هەوڵ بۆ چی ئەدا؟ بۆ ئامانجەکە ئەدا. بۆیە لە کاتی کۆشا، کاتێ ئەخوێنێ، کاتێ هەوڵەدا زۆر قەلەقە. تووشی دڵەڕاوکێ بێ. هەر هەدەفی و مێشکی لای چییە؟ لای ئامانج و ئەنجامەکەیە بۆیە زۆر دڵەڕاوکێی توشە بێ زۆر ناڕەحەتە دڵی تەنگە ئینجا خۆی زۆر زۆر مانوەکا هەر کاتێکیش ئەگەر نەگەشت بە ئامانجەکە توشی نەخۆشیە بێ توشی حاڵەتی دەرونیە بێ جاری وایە خۆی کوژێ ویستویەتی لە بازرگانیەکا سەرکەوێ زۆر هەوڵی داوە شکستی خواردوە ئینتیحارەکا ئینتیحارەکا ئەمە بۆ؟ چونکە چاوی لە ئامانج بوو. بەڵام کەسێک کە بەدووی فەلاحا بگەڕێ، سەرکەوتنی حەقیقی، چاوی لە کۆشەکەیەتی. ئەڵێ ئەنجام بەدەستی من نییە. ئامانج بەدەستی من نییە. من هەوڵەدەم بۆ بگەمە ئەو ئامانجە، ئەو ئەنجامە. بەڵام ئێستا گرنگە لەسەرم هەوڵی خۆم بدەم، کۆشش بکەم. بۆیە لە کاتی کۆشا زۆر زۆر دڵخۆشە، چێژ لە کۆشەکەی وەرەگرێ. چێژ لە خوێندنەوەکەی وەرەگرێ. ئیعتیادی، پێئەکەنێ، یارییەکا، وەرزشەکا، کاتیشی هەیە بۆ پێکەنین، بۆ قسەی خۆش، هەر کاتێکیش ئەنجامی بەدەستێ نەهێنا دڵتەنگ نابێ، چۆڵێ من هەوڵی خۆم ما، من هەوڵی خۆم ما، بەو شێوازە جیاوازیە کرێ. خوای گەورە داوای لێ نەکردوین ئەنجام بەدەست بێنین. داوای کۆششی لێ کردوین لە هیچ ئایەتێکا لە فەرموودەیەکا نەهاتووە فەرمووی ئامانج بەدەست بێنن ئامانج بۆ خۆتان دانێن بەڵام ئامانجەکە بەدەستی منە تۆ بێ هەوڵ بەی ئەبێ هەوڵی خۆ بەی دووەمیان خاڵێکی دیکەش جیاوازی مفلح و ناجح ئەو کەسەی سەرکەوتووە یاخو بردوویەتیەوە چییە؟ ئەو کەسەی بەدووی نەجاحا ئەگەڕێ هەمیشە دەمی بە پرتە پرت و بۆڵە بۆڵە دائیمەن گلەیی و گازەندە لە خەڵک ئەکا کاتێ ئەدۆڕێ شکست ئەخوا خەتای حکومەتە موچەمان ناداتێ کورە کارەبا نییە کورە زانی چی زۆر گەرما بوو کورە وەڵاهی باوکم زۆر خراپە لەگەڵما کورە ژنەکەم زۆر خراپە لەگەڵم مێردەکەم زۆر خراپە لەگەڵم کورە دراوسێکانم زانی چی خانویان دروست تەقەتەق نییە مێشکیان بردبووم دائیمەن خەریکی گلە و گازەندە و بۆڵە بۆڵە لە کاتێکا کەسی وەکوش ئەویش هەیە و خراپتریش سەرەکەوێت ئەبێتە یەکەم ئەبێتە دووەم هەمیشە پێشەنگ ئەبێ لە کاتێکا بارودۆخی لەو چییە خراپترە چواردەور زۆر جار ئەوێ تۆ شکست بخۆی بە یەک هەنگاوی تۆ تۆش لەگەڵیا ڕۆی شکست دەخۆی بۆیە ئاگاتان لێ بێ هەرچەنە من ئەمەوێ زاڵ بن بەسەر ژینگە بەڵام ژینگەش کاریگەری خۆی هەیە بەڵام هەموو کاریگەریەکە بەدەستی خۆتە تۆ تەسەورەکەی لە ژینگەیەکە ژینگەیەکی وەکو دیکتاتۆر فیرعەون فیرعەون ئەیوت من خودای ئێوەم کەس بۆی نەبوو قسە بکا لەو ژینگە کوفر و ستەمە خێزانەکەی پێچەوانەی داب و نەریت و دژەباو ئەوەسێتەوە سەرەکەوێت بە پێچەوانەی ئەویشەوە خێزانی نوح پێغەمبەر نوح پێغەمبەری خوایە لوط پێغەمبەری خوایە ئەو ژینگە بڕوادارە کەچی خێزانەکەی کافر دەرەچێ کەواتە مەرج نیە هەموو جارێ ژینگە دەور ببینی ڕۆڵەکە بەڵام ئەتوانی زاڵ بی بەسەر ئەو ڕۆڵەدا دکتۆر تارق سودان باسی شتێکە کە ئەڵێ چی؟ ئەڵێ 17 ساڵی ڕەبەق لە ئەمریکا ژیام چوار مانگ هاتبوومەوە بۆ کوەیت و بۆ وڵاتە عەرەبیەکان ئەڵێ لە ماوەی چوار مانگی کوەیتا ئەوەندە داوای ڕەسمیان لێ کردم وێنەی خۆم بۆ مامەڵەکانم بە ئەندازەی زیاتر لە چی 17 ساڵی ئەمریکا هەر ئەچیتە دایرەی ئەرە چوار ڕەسمی خۆت بێنە چوار ڕەسم جا وەرە ئەوە بایەعی ئەوە نازانم چی کارتی نیشتمانی ئەوە چی داوا لێکا داوا لێکا هەموو شتەکانیشی بۆکەی ئەڵێ ڕۆژێکیان ئەونە بێزار کرام بێزار کرام ئیتر شتی زۆرم برد لەگەڵ خۆما شتی زۆر وتی کارتی بایەعی بۆ نمونە وتم ئەوەتا وتی چوار وێنە بەڵام ئەبێ تازە بێ وتم ئەوە ئێستا گرتوومە ئەوەتا وتی دەبڕۆ کارتی نیشتمانی ئەوەتا کارتی نیشتمانی ئەڵێ کە بینی هیچ کێشێکی تیا نیە هەناسەیەکی قوڵی هەڵکێشا زۆری پێ ناخۆش بوو وتی دەبڕۆ با مدیر تەوقیع بکات و ئینجا بیتەوە بۆ لام وتم باشە لە بەیانیەوە تۆ بۆ پێم ناڵێی بۆ پێم ناڵێی لە بەیانی هەر یەکسەر بڕۆشتمە بۆ لای باشە ئەڵێ تەوقیعم کرد کە تەوقیعم کرد زانی زوو تەوقیعەکەم کرد و هاتمەوە هەناسەیەکی دیکەی هەڵکێشا وتی وەڵا وەرقەشم ماوە وەرقەش بەرە بۆ تەوقیع بکە ئەڵێ خەریک بوو لیا تووڕە بووم بەم بەدەمیان باشە بەڵام خۆم زەرەرەکەم لەو کاتە توڕە ئەبی خۆ زەرەرەکەی پێغەمبەر ئەفەرمی علیە الصلوة والسلام بەهێزترین کەس کێیە؟ ئەو کەسەی لە کاتی توڕەبوونا خۆی کۆنتڕۆڵ ئەکا. کەسمان نیە توڕە نەبین بەڵام خۆ کۆنتڕۆڵ کە. باشە لەبەرەی بەرامبەر ئەیەوێ توڕە بیت شکست بخۆی. ئەڵێ هەر گوێم نەدایێ. باشە وتم بەسەر چاو. ئەرێ ئێستا ئیبەم. ڕۆشتم تەوقیعەکەم هێنایەوە و تر بە بێزارییەکەوە نیە تەوقیعی کرد. تەوقیعی کرد. باشە ئەگەر ئێوە پرسیارێکتان لێ بکەم چواردەور ئەیانەوێ شکست بخۆن ئەیانەوێ توڕە بن ئێسە کێ ئەتوانێ لەگەڵ منا بەڵێن بدا ئەم هەفتەیە کەس توڕە نەبێ با توڕە بکرێ با ستەم لێ بکرێ با بڕەنجێ باشە بەڵام توڕە نەبی ئەوەی ئەیەوێت توڕە نەبێت دەست بەرز کاتەوە. وەڵی هەنێک کەریانەوە توڕە بن هەلێسەوە هێشتا هیچ نەبووە هێشتا هیچ نەوە دەست بەرز ناکاتەوە هێ لەسەوە بڕیار بە توڕە نەبی خۆش هیچ لێت هێشتا کەس توڕەی نەکردووی توڕە بوون واکە یعنی تۆ بڕیارەکە بی کە توڕەبی لە فەرمانبەرەکە ئەویش معاملەکە دڕێنەوە یاد بە ناوچاو تا چی دەدەوە مەخۆ زەررت کرد خۆت زەرر کرد خاڵی دیکەش کە سەرنجڕاکێشە بەڕاستی ئازیزەکانم ئەویش ئەوەیە تۆ خۆتی نەڵێی نەڵێی حەزەکەم و کۆنیشتانیم لێ بێ کۆنیشتانیم لێ نابێ نەڵێی نەڵێی وەکو فڵان مامۆسام لێ بێ قەت وەکو لێ نابێ وەکو ئەویش لابێ مەرج نییە باش بێ ئەنیشتاین لە خاڵێکا جوانە خاڵی نەرێنیشی هەیە تۆ داواکەی خاڵی نەرێنی ئەویشە هەبێ بۆیە تۆ خۆتی خۆت بناسە هەر سەیری دواداتا بکە سەیری دواداتا بکە ئێسا حەوت ملیار و 662 ملیۆن کەس لەسەر ڕووی زەوی ئاژی دوانیان وەکو یەک بیر ناکەنەوە دوانیان وەکو یەک حەزیان لە شتێک نییە دوانیان حەزیان لە یەک ڕەنگ نییە هەموو شتێک بڵێ ئەو ڕەنگەی و لەبەرکە منیش ئەو خوای گەورە وای نەکردووە هەر هەموومان وەکو یەک وابین دوو مرۆڤ لەیەک کەس ناکەن بەڵکو هەر لەیەکێکەما سەت ترلیۆن خانەی زیندوو هەیە دوو خانەمان لەیەک ناکەن هەموو شتێکمان جیاوازە بۆیە خوا پێمان ئەفەرمێ ئێوە هەر یەکێکتان کەسایەتی خۆتان هەیە هەوڵ بدەن خۆتان بن بەڵام سەرکەوتوو بن تەسەورەکەن هەر یەکێک لە ئێمە ڕۆژانە توانای 70,000 خەیاڵی هەیە، ڕێژەی مامناوەند. هەر یەکێک لە ئێمە ڕۆژانە 70,000 جار خەیاڵ ئەکا. ئەگەر باوەڕیش ناکەی بڕۆ سەیری دوو ڕکات نوێژ بکە. دوو ڕکات نوێژ بکە بزانە چۆن خەیاڵ ئەکەی. ئەوەندە خەیاڵە ئەڕوا دوای نوێژەکە نازانی خەیاڵەکانت چین. باشە ئەم خەیاڵە چیە سبحان اللە چ توانایەکە لێرەدا ئێستا خەیاڵەکەیتەوە ڕێک ئەڕۆی بۆ دەسپێکی گەردوون بۆ Big Bang سیانزە point حەوت ملیار ساڵ لەمەو پێش ئەڕۆی بۆ ئەو کاتەی کە تەقینەوەی مەزن ڕوویداوە بزانە ئەمە چ خێرایەک بوو لە نانۆ چرکەیەکا لە ڤیمتۆ چرکەیەکا ڕۆژ بۆچی بۆ دەسپێکی گەردوون هەر یەکسەر ئەڕۆی بۆچی دوای گەردوون ئەچی بۆ بەهەشت ئەچی بۆ دۆزەخ ئەڕۆی بۆ ئاسمان ئەی بۆ دەریا ئەڕۆی بۆ ئەمریکا ئەڕۆی بۆ ڕوسیا خەیاڵە یاریەکە ئەوەش گەورەیی مرۆڤەیە ئەزانی جوانترین جیاوازی مرۆڤ ئاژەڵ چییە خەیاڵ ئەو مرۆڤە ئەتوانێ خەیاڵ بکا حەیوانات توانای خەیاڵیان نییە بەو شێوازە ئەوە مرۆڤە لە ڕێگەی خەیاڵەوە زانستی جیۆگرافی هەیە، زانستی هیستۆری و مێژوو هەیە، زانستەکانی دیکە هەیە، ئەوە تەنها مرۆڤە بیرەکاتەوە بڵێ ئایا ئەتوانم بچمە سەر مانگ، بچمە سەر مەریخ، ئایا ئەبێ چەند مەجەڕە هەبێ، ئەوە مرۆڤە. ئەوە مرۆڤە مێژووی باوک و باپیری ئەخوێنێتەوە، هیچ مەیموونێ، هیچ ئاژەڵێ مێژووی باوک و دایکی نازانێ چییە. هیچ مەیمونێ هیچ ئاژەڵێ ناتوانێ بیر بکاتەوە بۆ مستەقبەلی ئەولادەکانی بڵێ دوای سەد ساڵ ئەبێ نەوەکانم چیان لێ بێ هەلێسۆ ئیشیان بۆ بکەم ئەوە مرۆڤە تەنها ئەتوانێ ئەو کارە جوانانە بکا بۆیە حەیفە حەیف خوای گەورە ئەو عەقڵەی پێ بەخشیوی بەڵام بەکاری نێنی زۆر جار کاتێ باسی گوناه ئەکرێ ئازیزەکانم خۆشەویستەکانم هەمیشە کاتێ باسی گوناه ئەکرێ یەکسەر چی شرک بۆ خوا گوناهە بەڵێ کوفر گوناهە بەڵێ. کوشتن بە بێ تاوان گوناهە بەڵێ. زینا گوناهە بەڵێ. مەشروب خواردنەوە گوناهە بەڵێ. کاتێ باسی گوناه ئەکرێ ئەوانەیە بە خەیاڵتا. بەڵام یەکێ هەندی لەو گوناهە گەورانەی کە ئێمە بیری لێ ناکەینەوە ئەوی جەهلە. نەزانی گوناهی گەورەیە. عەقڵی پێ بەخشیوی بەکاری نایەنی، ئەو خەیاڵەت پێ بەخشراوی بەکاری نایەنی. گوناهی گەورەیە. دواکەوتوویی گوناهی گەورەیە، پیسپۆخڵی گوناهی گەورەیە، بەکارهێنانی. عیلم لە جێی خوا نەبێ گوناهی گەورەیە. ئێمە بیری لێ ناکەینەوە. بۆیە سەیری قورئان بکە خۆشەویستان تەسەورەکەن ئایەتێک هەیە زۆر گەورەیە باسی دونیا ئەکا پێوەری ئاخیرەت بە پێوەری چیە بە پێوەری تەقوایە بەڵام لە دونیادا وا نیە ئەفەرمێ اقرا وربک الاکرم هەرچەندە زیاتر بخوێنیتەوە زیاتر ڕێزی لێ ئەگیرێ ئێستا کەس بیر لە ئاینی ئەنیشتاین ئەکاتەوە چ ئاینێکی هەبووە نەخێر هەمووی ڕێزی لێ ئەگرێ هەر کەس بیر لە ئاینی ئەدیسۆن ئەکاتەوە؟ نەخێر. بڕوادار و بێ بڕوا ڕێزی لێگرێ. لەبەر چیە؟ لەبەرئەوەی زانستەیەتی کەیەتی. ئەو زانستەیەتی کەیەتی. هەر هەمووی ڕێزی لێگرێ. زۆر جار لەبەر هاوڕێیەک، لەبەر قسەی دەوروبەرێک تۆ شکست دەخۆی. نمونەیەک ئەڵێن چی؟ ئەڵێن ئەگەر پرسیار بکەی بڵێی ئاسک و سەگ دوور لە ڕووی بەڕێزتان کامیان خێراترن؟ مامز، ئاسک. کامیان خێراترە؟ تەبعەن ئاسک. مامز خێراترە لە چی؟ لە سەگ. باشە بۆچی سەگ فریایەکەوێت و ئەیگرێت ڕاویەکە؟ لەبەرئەوە ئاوڕی خەڵک ئەداتەوە، ئاوڕی دوژمنەکەی ئەداتەوە. تۆش گوێ بە قسەی خەڵک مەگرە، قسەت پێ ئەڵێن. ها ناشرینی قسەت پێڵێن دواکەوتووی قسەت پێڵێن دۆڕاوی قسەت پێڵێن نەزانی گێلی ئەو قسانە وەکو مامزەکە لێت گرێ یەکسەر بە یەک قسە ئەتگرێت بەڵام مرۆڤی پێشکەوتوو هەمیشە چاوی لە پێشی خۆیەتی هەمیشە چاوی لە پێشی خۆیەتی. حەزدەکەم وەکو شتێکتان پێ بڵێم سەرکەوتوترین کەسایەتی سەرکەوتوو لە سەر ڕووی زەویا بە درێژایی مێژووا کێ بێ؟ پێغەمبەر علیە الصلوە والسلام لەبەر چی؟ لەبەری بە کۆنترۆڵی نەفسی خۆی کردووە هەر کاتێ توانی بەسەر نەفسی خۆتا سەرکەوی تەواو تۆ کەسێکی سەرکەوتووی بەسەر خەڵکیشا سەرەکەوی بۆیە خانمە ڕاهیبەیەکی کاسۆلیکی هەیە کە وازی لە کاسۆلێکیش هێناوە، ئەمریکییە، حەزەکەم سەیری نووسەکانی و یانی یوتوبەکانی بکەن بە ناوی کارین ئارمسترۆنگ. کارین ئارمسترۆنگ تەبعەن دوو کتێبی هەیە لەسەر پێغەمبەر علیە الصلوە والسلام لە گرتە ڤیدیۆیەکا باسی ئەم کەسایەتییەکە. ئەڵێ چی؟ ئەڵێ محمد یاسایەکی زێڕینی هەیە، القاعدە الذهبیە، یاسا ئاڵتونیەکە، ئەڵێ ئەو یاسا ئاڵتونە بەسە بۆ ئەوەی هەرچی مرۆڤی سەر ڕووی زەوی هەمووی لە تەبایی و ئاشتیا بژین. بەس تەنها یەک یاسای ئەو محمدە بەسە کە هەموو مرۆڤ بە ئاشتی بژین. ئەویش چیە؟ لا یومن احدکم حتی یحب لاخیه ما یحب لنفسه کەسێکتان بڕوادار نیە هەتا ئەوەی بۆ خۆی پێخۆشە بۆ براکەشی پێخۆش بێ تەبعەن براکەی مەبەستی چیە؟ مەبەستی برای ئاین نیە برای مرۆڤایەتەکەی برای مرۆڤایەتەکەی چۆن حەزەکەی ئاسوودەبی حەز بەکەی کریستانێکیش ئاسوودەبێ حەز بکەی جووێکیش ئاسوودەبێ حەزەکەی گا مانگا پەرستێکیش گا پەرست تەبعەن نییە گا هەر بارەکرێ لە هندستان مانگا پەرسترێ ئێ حەزەکەی هەرچی مرۆڤە ئاسوودە بێ هەرچی مرۆڤە وەکو تۆ سەرکەوتوو بێ هەرچی مرۆڤە بچێتە باشتەوە باشە بۆی پێغەمبەرە فەرمی علیە الصلاة والسلام سەیرکە المؤمن من امینه الناس نافەرمی مسلمون ئەڵێ بڕواداری حەقیقیتە ئەو کەسە یعنی کەس لێی ئارامە هەموو کەس لێی ئارامە کەس لێی ناترسێ زانا بەو یاسا ئاڵتونیە ئەڵێ هەرچی کێشەی مرۆڤایەتیە ئەتوانی چارە بکەی ئەوە کێشەیە کە خودپەرستی خوداپەرست نیت کاتێ چیەکەی کاتێ حەزەکەی سەرۆت و سامانی میللەتی کە بدزی بۆ خۆت داگیرکی وڵاتی داگیرکەی نێڵی بژی نێڵی هەناسەی ئازادی بۆن کا نێڵی چێژ لە سەرۆت و سامانی خۆی بکا. بۆیە ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە بەڕاستی ئێستا ئەم سەرکەوتونەش ڕامانەکێشێ بۆ کێ بۆچی کەسی سەرکەوتوو هەمیشە ئاسوودەیە تەسەورەکەن ئێستا هەر بڕۆ سەیری سێرچێ بکە بزانە چەند کتێب هەیە عینوان هەیە لەسەر کامەرانی ئاسوودەیی 2000 کتێب لە ئەمازۆن تا ئێستا 2000 کتێب لەسەر ئاسوودەیی نووسراوە بەس لە ئەمازۆنا هەیە باشە 2000 کتێب تەسەورەکەی لەوە زیاتریش ئەگەر بڕۆی 14000 بیرۆکە دانراوەی بۆ تۆ ئاسوودەبی ئاسوودەبی سەرکەوتووی سەرکەوتووی ئاسوودەبی دوو جمکن بەیەکەوە هەموو سەرکەوتووی ئاسوودەی و هەموو ئاسوودەیە سەرکەوتووە. 120 ملیۆن ڕاچێتە نووسراوە بۆ ئاسوودەبوون. 120 ملیۆن ڕاچێتە نووسراوە بۆچی؟ بۆ ئاسوودەبوون. کەچی خەڵکیش ئاسوودە نییە. هەر بە دوای ئاسوودەیی ئەگەڕێ. چەند خاڵێک هەیە کە کاریگەریان هەیە لەسەر ئاسوودە نەبوونی مرۆڤ. مرۆڤ هەر کاتێ بۆ خەڵک بژی ئاسوودەیە بێ. هەر کاتێ بۆ خەڵک بژی ئاسوودەیە بێ. بەڵام تەنها بتەوێ بۆ خۆت بژی، خۆت خۆت تەوافی خۆت بکەی خودپەرست وەکو یانی هەندێ فەیلەسوف ناویان ناوە ئیگۆ سەپەریگۆ ئەنا و ئەنای عولیا بۆ خۆت ئەژی قەت ئاسوودە نابی. بەڵام بۆ خەڵک بژی ئاسوودە ئەبی. هەمیشە چاوت لەوە بێ پێت ببەخشن ئاسوودە نابی. هەمیشە چاوت لەوێ بێ ببەخشی ئاسوودە بی. هەموو بەخشینێکت ئاسوودەییە. هەموو بەخشێنێکت ئاسوودەییە. لە زمانی کوردی خۆمانا بەختیار چی تێگەی لەم یانی بەختی هەیە. لە ناو فەیلەسوفەکانا چ فەیلەسوفێ زیاتر تەشاومین، ڕەشبینن؟ فەیلەسوفی ئەڵمانی. فەیلەسوفی ئەڵمانی زۆرترن فەیلەسوفن کە ڕەشبینن، فەیلسەفەکەیان فەلسەفەی ڕەشبینییە. یەکێ لە خاڵەکان کە ڕەنگی داوە لە فەلسەفەیان ئەوەیش چییە؟ ئەوەیش کامەرانی و بەخت لە زمانی ئەڵمانییە هەردووکیان Glück. Glück یانی بەخت، Glück یانی ئاسوودەیی. باشە ئەمە چی لێکە وا لێکا تۆ بڵێی ئاسوودەی بەختە ئەگەر بەختت بوو ئاسوودەیەبی کامەرانێ بەختت نەبوو قوڕەکرێ بەسەرتا یانی ئیتر هەوڵی بۆ نادەی وان لێ ناکا هەوڵ بەی حەتا لە زمانی ئۆزبەکیە ئۆزبەکیش بالضبط یانی کامەرانی و ئاسوودەی یەک وشەیان هەیە ئەویش بەخت هەر بەختی کوردی ئێمە بەختەوەر یانی چی؟ بەختیار یانی بەخت یاریەتی. بەخت چیە؟ یاریەتی. بەڵام ئێمە وشەی جوانترمان هەیە، ئاسوودەیی، کامەرانی. وا لێکا پاڵ بە خۆتەوە بنێی، هەوڵ بەی ئاسوودەیی بەدەست بێنی، کامەرانی بەدەست بێنی. بەڵام ئەگەر چاوەڕێ بکەی بڵێی وەڵای بەختە لە باوکمەوە بمێنێتەوە، میراتە، ئەگەر بەختم هەبێ سەرەکەوم ئاسوودە ئەبم، نا نا، وا لێکا دەس و قاچت ئەبەسێتەوە. دەس و قاچت ئەبەسێتەوە. خاڵێکی دیکەش هەر تایبەت بە سەرکەوتن ئەوەیە، خەڵک وا ئەزانێ بەدەستهێنانی شتێک کە جیای بکاتەوە لە خەڵکەوە سەرکەوتنە. ئەوەش سەرکەوتنێکی بڵێ لە خەیاڵایە فەقەت سەرەکەوێ. چۆن؟ ئەوانەی بەدوای شۆرەتا ئەگەڕێن وا ئەزانێ ناوی بڵاو بێتەوە لە هەموو کەس مەشهورتر بێ وازانێ ئاسوودە ئەبێ. نازانێ زۆربەی ئەوانەی کە مەشهور بوون چونکە سەرکەوتوو نەبوون سەرکەوتوو بوون لە چاو خەڵکا براون بەڵام خۆیان کوشتووە ئینتیحاریان کردووە ئینتیحاریان کردووە حتا کتێبی یانی دع القلق وابدأ الحیاة دیل کارنجی زۆر قسە هەیە لەسەر ئەوەی کە خۆی کوشتبی حتا ئەکتەرێکی ئەمریکی هەیە جارێکیان ئەچێتە لای پزیشکێک پزیشکێکی دەروونی یانی پێڵێ دڵم تەنگە و ئەڵێ بڕۆ سەیری شانۆگەرەکانی فڵان ئەکتەر بکە کوڕ هەر خۆمم ئەڵێ تخوا مەعقولە ئەو خەڵکە هەمووی تەبعا ئەکتەرێکی کۆمیدیە هەمیشە هەوڵەدا بۆچی تەبعا ناوی ویلیامزە یانی ڕێبین وابزانم ڕێبین ویلیامزە شتێکی ئاوایە ڕۆبین ویلیامز هەمیشە خەڵکە خاتە پێکەنین و خەندە بەڵام خۆی لە حەقیقەتدا سەر نەکەوتووە بۆیە خۆی کوژێ لە ئەنجامدا چیەکە خۆی کوژێ ئەویش خۆی کوژێ یانی ئەو شتە بەدەست هێنا. جاری وا تۆ بینیوتە تەسەورەکەی تابلۆیەکی لیۆناردۆ دێڤنشی لیۆناردۆ داڤینشی یانی محەمەد بن سعودی یانی سعودیە یانی بە چەند کڕی؟ 450 ملیۆن دۆلار تەسەورکە یانی نزیکەی نیو ملیار دۆلاری یاوە بە یەک تابلۆ تابلۆیەکی العشاء الاخیر یانی دواخوان دواخوانی مەسیح یانی هی لیۆناردۆ داڤینشی ئەمە ئاسوودەی بەدەست نایەنێ ئەزانی چۆن ئاسودەی بەدەست نایەنێ؟ پێی بڵێ ئێستا بە جەنابت بڵێ یەک لەوحەت کڕیوە یاخود جاری وایە ئەڵێ عەینەکەکە ئینیشتاین بە مەبلەغێکی خەیاڵی فرۆشراوە پێڵاوەکەی چارلی چاپن باشە یانی بە پارەیەکی خەیاڵی فرۆشراوە کراسەکەی مادۆنا بە پارەیەکی خەیاڵی فرۆشراوە باشە پێی بڵێ باشە بۆ پارە خەیاڵە بیکڕە بەڵام مەرجێکمان هەیە مەرجەکەش چییە لای خۆت هەڵی گرە با کەس پێت نەزانێ تۆ ئەو تابلۆتەیە تۆ چاویلکەتەیە قەت ئەو پارەی پێدا نەوەڵا ئەو پارەی پێ نادا بەس لەبەر چی پارەی پێدا لەبەر خۆی جیا بکاتەوە لە خەڵکی هەر کاتێ مەبەست خۆ جیاکردنەوە بوو کەسێکت بینی لەوەی تۆ باشتری هەبوو ئەو کاتە تۆ شکستت خواردووە ئێستا بۆ نموونە. سیارەیەکە کڕیوە ئێستا گرانترین سیارە لە کوردستانا بایی چەند دەفتەرە ها نازانم من لێ نازانم پرسیار لێوەکەم بەڕاست لێ نازانم ها چەند دەفتەرمان هەیە حتا 600 هزار ینی 6 دەفتەر وە نییە یەک دانە دێ باشە باشە ئەوە سیارێکت بە 6 دەفتەر دۆلار کڕی بە کوچە و کۆڵانەکانا پۆز لێ دێی دڵو خۆشە دەعوەت کرای بۆ شاییەک چویتە شایەکە سەیرکەی هەر هەمووی ئەو خەڵکە و سیارەیان هەیە تخوا دیر دڵ خۆشی تەمێنێ ها کانی ئەوە دڵخۆشیەکی چی بوو درۆ بوو ئەی خەڵەتانی لەبەر توی جیا کردەوە بۆچی من جیابم لەگەڵ خەڵکە لە چیا جیابم لە جێ پەنجەما جیابم لە جێ پەنجەما جیابم بۆیە یانی دوا قسەم بە قسەیەکی ئەنیشتاین باس دەکەم ئەڵێم ئەنیشتاین ئەڵێ هەرکەسێک شکستی نەخواردبێ لە ژیانە بزانەوە هیچ هەچی نەکردووە کەسی سەرکەوتوو شکست دەخوا بۆیە سەر کەوتن یانی سەرتەکەوێت تا سەر بکەوی سەر کەوتن سەرتەبێ بکەوێ تا سەر بکەوی هیوادارم هەر هەموومان بە سەرکەوتوو بژمێن ان شاءاللە هەوڵ بدەین بۆ ئەوەی هەنگاوی جوانتر بنێین زۆر زۆر سوپاستان ئەکەم.